بۆ پیرۆزکردنی ئەم نادە بە کار و چالاکی بارە و توانای گەنجان یادەکەمان پیرۆز کرد سەرەتا بەکردنەوەی پێشەنگای شێوەکاری شەش گەنجی بارەمەندی پەشی شێوەکاری گەنجان پێشەنگاکە کرایەوە بۆ دواتر لەلایەن 75 بەشدار بوو پلەکانی دووبەمانی کە پلێکی پیشە یەو گەنجان لێرە سەرەڕای ئەوەی کە بەشداری خوداکەکە لە داهاتوودابن بە خاوەن کار پیشەی تایبەتی بۆ خۆیان هەندێکیان ڕەنگە بتوانن لە ڕێگەی خودەکەوە لە داهاتووە بتوانن مەکینێکی درومانی بۆ خۆیان دابین دەنیان هەندێکشان بتوانن لە ڕێی هاوڕێکانیانەوە کە لەو بارەدا بتوانن دەرفە دەبێ خۆیان وە لە پاش ئەمەش بە چالاکی بەشی موزیکی سەنتەرین چالاکی گەنجانی دەرانی خان چەند بەرهەمێک کێشکەشەکەن دواتر بەڕوانامەی بەشداربوونی خولەکانی زیرومانی حەلاقی ئاژێتەوە بە بەشداربوونی خولەکە دیارە ئەم خولە پیشەیانە خۆی بۆ خۆی هەرێکی کاری باشت بۆ گەنجان کە بتوانن لە داهاتووە بنەخەون کارێکی تایبەت بخەن و بتوانین هەمیشە خزمەتکاری ئەو گەنجانە بین کە هەر بەهرە و توانایەکیان هەیە هەمیشە دەرگای گەنجان کراوەیە فران خولەکانی درومانی بۆ خولەکە